ئێرا زیندانی ئاسایشی گەرمیانە کە تەنها لە ماوەی ساڵێکدا 88 کەس بە تۆمەتی بەکارهێنان و بازرگانی کردن بە مادە هۆشبەرەکانەوە خراونەتە ئەم زیندانەوە. لە سەدا حەفتای ئەو کەسانەش لە ناوچەکانی گەرمێسێردا دەزی کراون و هیچ شتێکیان سزاکانیان لە 3 ساڵ زیندانی کردن کەمتر نەبوو. بەس دەکرێت دیارە لە سنوری خانەقی بەکارهێنەری مادەی هۆشبەر زیاترە، ئەو وابەستەیە بەوەی کەوا خانەقی زیاتر هاوسنوورە لەگەڵ وڵاتانی دراوسی، هەروەها هاوسنوورە زیاتر لەگەڵ ناوچەکانی ناوەڕاست و خوارەوەی عێراقدا، ئەو بە ئاسانی ڕەنگە لەوێەوە دەستیان بکەوێت. لە زیندانی ئاسایشی گەرمیاندا ئاڵوودەبووانی مادە هۆشبەرەکان و تۆمەتبارەکانی دیکە جیان نەکراونەتەوە. بەشی زۆری ئەو کەسانەش کە دەستگیر کراون هاوڵاتی ئێرانین و بە سەردان هاتوونەتە هەرێمی کوردستانەوە. تو تەمەن چەندە؟ 20 ساڵمە. 20 ساڵی. خێزانداری وانە؟ بەلێ. چۆن ئاڵوودەی ئەم مادەی هۆشبەر بوویت تۆ؟ لە ئیران کیشام ئەیتلیاخە وەسیخ و سنجاخ دی. یعنی لە ئێران بەکارێنان و کێشان ومشتانی ئاسانە لەوێ حکومە سزای نییە بۆ چشت فرەتیادی لەولا بە ئاسان دەستەکەوێت لە ئێران چشت فرەگەنی بە تۆڵی من لە ئێرانم کێشاوە، بەڵام چۆن فەحسەکە لە خوێن تا دەرچووکە؟ من لە ئێران هاتمە و دوور و سێ ڕۆژ گردنم دی فەحسەکەم لە ناو خوێنم. بە پێی ئاماری ڕێکخراوێکی گەنجان 80% مادە هۆشبەرەکان لە ئێرانەوە دەهێنرێنە ناوچەی گەرمەسێر کە خانەقین و مەندەلی و سعدیە و جەلەولا دەگرێتەوە و لەگەڵ ئێراندا هاوسنوورن. بە پێی ئامارەکان 70% بەکارهێنەرانی مادە هۆشبەرەکان لە تەمەنی 16 بۆ 25 ساڵیدا لە ناوچەی گەرمەسێر مادە هۆشبەرەکان بڵاو بۆتەوە بەتایبەت بەتایبەت لە ناوگەنجان. بۆیە ئێمە ئەمڕۆ کۆبووینەتەوە بە ئامادەبوون لایەنە پەیوەندیدارەکان و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی. ئێمە وەکو یەکێتی لاوان لە ئەمڕۆ دەست دەکەین بە هەڵمەتێکی فراوان بۆ مادە هۆشبەرەکان لە ناوچەی گەرمەسێر. کریستاڵ و حەشیش لەو مادە ترسناکانن هاتوونەتە ناوچەکەوە، بەڵام بەهۆی گرانی نرخەکەیانەوە بەکارهێنانیان کەمە. بەڵام لە بەرامبەردا بەهۆی هەرزانی نرخەکانیانەوە بەکارهێنانی چەند جۆرێکی حەبوو دەرزی و شروب کە مادەی هۆشبەریان تێدایە ڕووی لە زیادبوون کردووە. لە ساڵی ڕابردوودا لە سنووری گەرمیاندا 88 کەس بە تۆمەتی بەکارهێنان و مامەڵەکردن بە مادەی هۆشبەرەوە کراونەتە ئەم زیندانەوە. بەم شێوەیە لە گەرمیاندا تەنها چارەسەر تا ئێستا زیندانەکان و پڕکردنی زیندانەکانن، بەڵام ئەوەی ماوەتەوە بۆ چارەسەرکردن هاتنی ڕێکخراوەکانە و دەستگا پەیوەندیدارەکانی حکوومەتی هەرێمی کوردستانە بۆ لێکۆڵینەوەی تایبەت لەم مادە ترسناکەی کە ڕووی لە ناوچەی گەرمیان کردووە. مەریوان حەسەن، NRF گەرمیان.